ئەگەر حەزەکەن بزانن جیمبۆ چی ئەکات، منیش ئەمویست بزانم وا دەرەکەوێ کە ئامێرێکی پزیشکی نوێ تاقیەکاتەوە کە گوایە لەشت ئەگۆڕێ. هەستێکی چۆن هەیە پێت؟ هەستێکی خۆشە، کەمێ ڕاتەوەشێنێ بەڵام بەدڵمە. پێتان ئەڵیم کە چیە، چۆن لە ئێستا بەدواوە ئەتوانێت یارمەتیتان بات. لە زنجیرەیەکی نوێی دکتۆرەکانە. ئەمڕۆ بە هەموو جیهانا گەشت دەکەین تا چوار ڕێگەتان نیشان بەین بۆ دووبارە بنیادنانەوەی لەشتان. سەت ساڵ تەنیایی لە هەنگاریاوە هاوردە کراوە، بەڕاستی چارەسەری ئازاری درێژخایەنەکە؟ هەستەکەی دەرکەوتەکان هەست باشتر بە بێت؟ تەندروستیەکی زۆر باش ئەکەم. ئینجا. من سمتم ئەڵێی سمتی ژنی پیرە. نیشانتان ئەیەین کە چۆن بەبێ نەشتەرگەری باشتری بکەیت. هەمووی سەبارەت بە باشترکردنی سمتە. وە دکتۆرەکان چارەسەرە نوێ بیانەکە تاقیەکەنەوە. ئەتوانی جلی ژێرەوە بە قەبارەی جیاواز لەبەر بکەن بەڵێ. کەوتۆتەوە سەر بۆنەکە. پێویستەکا تاقیکەیتەوە؟ ئەمە بەرنامەیەکە کە ناتوانی لە کیسی خۆتی بەیت. لە بەرنامەی دکتۆرەکان کە پسپۆڕەکان لە شاشەی تەلەفزیۆنەوە بینن.